جەماعەت لە سەتا چەند مەدەنی؟ وەڵاهی لە 90% باش بووم، وەڵاهی تێگەیشتم. جا بادینەکەی ئەم زۆر زۆر قورس بوو، ها کرمانجیەکەی ئەم ماشەڵڵا full بوو. سەیرا سێرا من ئەوەیە ئەگەر مرۆڤ مفاجئە جارێکی وسا، یعنی نابێژم هەڕۆ، کێم کێم جارا، یعنی مرۆڤ ڕابوو نوێژە سپێدێ درەنگە، نوێژە سحاری و مرۆڤ ڕابوو وێگەوێ درستە، یعنی مرۆڤ سنەتە بەری نوێژە سپێدێ بکاتن. ئەگەر زانیتت خەریکە ڕۆژ هەڵدێ، نە سوننەتەکە مەکە، بەڵکو نوێژی بەیانی بکە، نوێژە فەرزەکە بکە، ئەو کاتە چاوەڕێ بکە هەتاکو خۆر هەڵدێ، کە خۆر هەڵهات ئەو کاتە ئەتوانی نوێژە سوننەتەکەت بە قەزا دووبارە کەیتەوە. سەیدا پسێرا منا دوێ، سەیدا هەنێ متخەیدا دی زانایکی ئاینی گوتە سێ جارت گوتە من حەسەدا پەوە هاتیە برن. ئەندیشەی بۆ مڕۆمانە وێ خەونێ بژی، ئەنی سێ جار متخەیدای گوتە من سەری گوتە من حەسەدا پەوە هاتیە برن. نەزەرە لوەدای. بە قورعان ئەمەیان زۆر قورس بوو خاتوونی بەڕێز، یانی زۆر گوێم ڕاگر وتم بزانم هین بۆم تەرجەمە نەکرا. ئێ یعنی متخەوێ دیت زانایەکی ئاینیت گوتی سێ جارت گوتە من، یعنی گوتە من حەسەد الوەدا نەزەر الوەدا. یەعنی تۆ سێ جار لە خەوتا مامۆسایە پێتی وتووە تووشی چاوپیسی بوویتە وایە؟ بەلێ بەلێ بەلێ، ئەو ژی مامۆستا عەمەر دارە تو بووە و من دیت سەیدا هە ئەو ئەوی مڤەت خان. تێ ئەگەم، نا نا ئیشەڵا چاوت لێ نەدراوە، تۆ مادام خوات هەیە اللە خیر حافظا وهو ارحم الراحمین، ئەگەر چاویشت لێ درابێ بەیانیان سێ قولەکە بخێنە قل هو اللە احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، ئێوارانش بە هەمان شێوە خوای گەورە ئەتپارێزێ لە هەموو چاوپیس و حەسودێک، بۆیە نیگەران مەبە. الحمدللە مامۆستا ئەمە تخێنی ڕۆژانە الحمدللە ڕۆژانە نوێژە سپێدە یا سحار یا ئەمە دکە و سەیدا پرسیارە منا دی، ئەس حەز کەم تو بۆ مە دعا بکە ئەڤە 60 ساڵە من شەهیانا خۆ کری مە زاروک نینن، تو دعا بۆ مە بکە مە زاروکەکە ساڵح هەب. خوای گەورە زارۆکی جوانتان باتێ، زارۆکی مەزنتان باتێ، خوای گەورە مناڵی ساڵح و تەندروست باشتان باتێ یاڕەبی. آمین اجمعین آمین اجمعین. بەلێ مامۆستا زۆر سپاس بۆ تە، بمینی بخێر. سەرچاوم یاخوا بەخێر بێی. جەماعەت لە سەتا چەند مەدەنی؟ وەڵاهی لە 90% باش بووم، وەڵاهی تێگەیشتم. جا بادینەکەی ئەم زۆر زۆر قورس بوو، ها کرمانجیەکەی ئەم ماشەڵڵا full بوو. السلام عليكم ورحمة الله وبركاته. علیکم سلام.